جیویا و بریاردان چرا سرکنه آریشه بدنه دست پارزگار و قای مقامان لباجار هرم کردستانه. لیژنه سامانه سروشتکان پرلمانی کردستان جارکیت لاسه گرفتی خرابی کوالیتی بنزین لا پرلمانی کردستان کوبونه و لا کنفرانسی که روشنامه نوسی دا سروکی لیژنکر رای گیان بریار یان داوه چرا سرکرنی گرفتکه بدن دست پارزگار و قایم قامکان بما بستی اوی که کنترولی دا بشکردنی کوالیتی باش بکری ل بنزین و دیاره هو کارکانشی پیوندی با وحبوه که بنزینی خراب یا موادی خراب تکل کراوه با او بنزینی که لدر و هاورد کراوه بناو حریمی کردستان استا دوخه کبر و کنترول کردن اروا و لم یک دو روزش سردانی میدانی با پارزگاکانه که هفته پیشوش لیژنەکە دوی کوبونەوەی خویان لاگل وزیری سامانە سروشتەکان کوبونە و بریار بو کێشەکە چارەسەر بکەن بەڵام نزیکەی دوو هەفتەیە بە سەدان ئۆتۆمبیل بەهۆی خراپی کوالیتی بنزینەوە فیتپۆمپەکانیان تێک چووە تا ئێستا کێشەکە چارەسەر نەکراوە لیژنەکە ئاگاداری وەزارەتی سامانە سروشتەکانی بکردا کە دووبارە جاریش تر ئیجرائاتی بەپەلە بکەن و ڕێکاری توند بگرنە بەر بۆ ئەو کێشەیە بۆیە من سەبارەت بەو ڕێکارە من ئەمڕۆ وەکو پەرلەمانتارێکەر وەک پێشتریش بەڵێنم دابوو کە ئەگەر لیژنە نەگەن بە بڕیارێکی ئەوەی کە کاری بەپەلی لەسەر بکرێ من وەکو پەرلەمانتار لە دەرەوەی لیژنەکە ئەو کێشەیەم ئاراستەی داواکاری گشتی کردووە لە دوای بەرزبوونەوەی نرخی بنزین لە بازارەکانی هەرێمی کوردستاندا هاوڵاتیان ناڕەزایەتیان دەربڕی و دواتر دوای فشاری هاوڵاتیان و پەرلەمانی کوردستان نرخەکە بۆ 700 دینار کەم کرایەوە و لە ئێستاشدا کوالیتەکەی دابەزیوە بە زۆرێک چەند ئۆتۆمبیل سوتاون و بەدەیان شۆفێریش زەرەرمەت بوون. پێشقادرێن ئارتی هەولێر.